سلاو رزو خوشویستی اما پیشکش بیوا بینران و بیسرانی خوشویستی کرد کنال قطینا خزمتن برنامه که دیگه پرسی را جوا وکو آخرین برنامه که لسر چوارچوه شانوی به ناو حلب جرد نکن ددوین ام برنامه تن پیشکش دکین و گو بانه شوا میوانداری من کروه لازور برس که سلیمی زنجیری بر پرسی دزگای حلب جردنی حزب دموکراتی کردستانی ایران هروها که مادیح احمدی اندامی رهبری حزب دموکراتی کردستان. هاوریان بخیر بین. هاوریان بخیر بین. سوار سپاس. سلام علی جنابت و هر بها کاک مادح و حمو بینرانی برازی کرد کانالش. سپاس بایوش. کاک مادح یان جنابی شد بخیر بین. زور سپاس کاک جمیل سلام رزمه با جناب تو هر بها با عوری برازم کاک سلیم ولی رگای وشو سلام رزمه با بینرانی عزیز. زور سپاس. لسریز نی کاک مادح لکاک سلیم و دست بیدکین. کاک سلیم له تازه ترین لیدوانی خامنه ای دا جوریک ترس دبینین هرچند که هراشش تکه هراشی نراست و خویا ترسا هموش تکانی تکاب کردوا چی وای کردوا که خامنه ای توزی دا سفاچه ای پیو دیاره یعنی زیاده لجاره بله بگمان بالدان به روش سیاسی آبوری و هر به جواکی ایران پشتی چهار ده کان یعنی چهار ده سالان بله. او که هم دبینین لجیر دا سلاداری ها رجیبا کمار اسلامی ایران ده ام دبینن حیا قاسه کی دی شکاف کتیه نوبره خلق و هر وحد صلاته او کو جاران بو دو بره یان دو عنین لناو ده صلاته و کرفون خاص یان پاوان خاص اصول گرا هبون خلقی حیا قاسه کی امید بوون هبو یان را گشتیا جهان جی یان جوا کو نو نتوی حیا قاسه کی پشت به اولیه کلوان گرید دان نهادی روی راستقینه یان ماهیت او چیتیا کومار اسلامی همج خلقی ایران جنتوین ایران همج لجوا کا جهانی را در کتیه بروی هندی به بالدان به ناسین یان ناسین اچیتی کمار اسلامی او شکافا یان او شقارا کو کتیه نابرا ده سالات و هر بها حکومت دا ترسک مازن ل ده سالات و شخص ولی فقیه رنشتیه که بله خلق به اوائی که سارت بر بروی حلب جاردنه یان بر به پیشوازی حلب جاردنه ده چه حتی اگه جاران تنی اپوزیسیون ها کرد یان هندک اپوزیسیون ها دیکه یا در به ولاد بو بحث تحریم و بایکوت هاند کرن نها خود مورین ناو رژیمه ناو ده سالات جی که سردمه که ده سالات دارین سرکه بون لناو رژیم کمال اسلامی ده بحث بایکوت و بشتاری نکرن ده حلب جاردنه ده کن اوجی بیا با عصیب انده که مشروعیت ها لرزوک او حتی ها کمار اسلامی ها بو زیده تر بکه بر مترسی و او پیگه ها خلکی که حیا قاسه که لناو جواکی ده ما بو اوجی بکه بر حراشه و مترسی لو ما خامنه هاتی هم به آوائی که دعاو لواهی ها دکه جه خلکی که بشدار بن همجی به آوائی که دنه چاوسوری دکه یان حراشه و گفان جه خلکی ده خوک و بله بشدار بن و وکه ارزش که دانه بو لبعدا یاسایی و هر با شرعی بوی که بشدار بن لحل بجارتنه ده پس از بارم بجاره یک اکل سیاسی ترین حلب جارتنین لدیروک کمار اسلامی و ایران دا که بریواد چه اوه او خلق حتی نها به اوه که گلک سارد بر به پیشوازی و حلب جارتنی و دیشن که طبیعی شه بشتاری که گلک گیم ده آستا چانهر یا محمو علیه که داده بله که مادح اوه که که سلیمش فرموی لوانه سیاسی ترین حلب جارتنی کمار اسلامی به لموده تمانی ده سالات داری و رژیم ده هرچند او با رژیمی جوایه با خلقی جوایه یعنی دولای نکیه کمار اسلامی چی به دست اومد؟ کاتی که گویل قصکانی خامنه ای دگرین باسی دجمن دکا دیسن او قصه یک کس در سرطا و خمینی دستی فکر و با چتیک بناوی دجمن راست و کردن با خلق استا خلق او ترسی لدجمنی بنا دجمنی دره و ماو یعنی هر خامنه ای به دجمنی خواهی دزانه بله حقیقتا اوی که های ام حال بجاردنه بر حال کامل تابویش کن به تایبتی اگر پیشتر بکارهنانی وشی تحریم لایران بفبای او استا او سنورانش بزاو و هر وقت او رو برزم که سلیم اشاره پی کرد او رو لناو خودی پیکاتی حکومتا و لناو چینو توجه جور و جورکانی کاملگا با آزادانه و با راشکاوانه باسی تحریم دکره و باسی او دکره که نچید نچ نسر صندوقکانی دنگدان و امش معنی که تایبتی خوی هیا که بر حال ام حال بجاردنه لگل حال بجاردنه کانی دی که با باوری من زیاده کاته و اوی که خامنه ای باسی کر حقیقتا من بش به حالی خوم پیم وای ترسی که زوریان لینشتو لمسلی تحریمی حال بجاردنه کان و اوان تصوریان ندکر که
ئەم تەحریمە بەم شێوەیە گسترده بێ و بەم شێوە لە ماوەیەکی کەما گوتارسازی بۆ بکرێ و بڕواتە نێو چین و توێژە جۆر بە جۆرەکانی کۆمەڵگاوە. ئەگەر لە بیرتان بێ پێشتر شۆرای نیگابان رایگەیاند کە بەشداری کەمیش بارحاڵ کارێک لە هەڵبژاردنەکە و لە مەشروعیەتی ئەم هەڵبژاردنە ناکە، بەڵام ئەوەی کە ئێمە دوێنێ لە قسەکانی خامنەی بینیمان بە تەواوەتی پێچەوانەی ئەوەیاوان ترسێکیان لێ نیشتووە لە مەسئلەیە و ترسەکەش لەوەوە دێوان لە سەرەتادا تەسەوری ئەوەیان نەدەکرد ئەم تەحریم کردنەوە بەشداری نەکردنی خەڵک بگاتە ئەو ئاستا و بێگومان ئەوان بارحاڵ بە حکمەوەی کە بە سەر مەیدانەکەدا زاڵن داتا و زانیاری تەواویان لەبەردەستدایە و زیاتر دەزانن کە بارحاڵ ڕێژەی بەشداری کردن لەم هەڵبژاردنەدا تاچە ئاستێکە. لایەنێکی دیکەی قسەکانی خامنەی ئەوەندەی کە ئەمن سەرنجمدایە کە باسی تەحلیلەکە، باسی ئەوە دەکا خەڵک نابێت گوێبدەنە تەحلیلهای غەڵەت، ئەنی ئەمە ئەوە دەرەخا کە میدیاکانی دەرەوەی ئێران کە چالاکانی سیاسی و ئەو گفتمانەی کە بارحاڵ وەکو گفتمانی تەحریم ئێستا نێوبانگی دەرکردووە لەو ماوە تەئسیری خۆیان هەبووە و خەڵک گوێ نادەنە تریبونەکانی کۆماری ئیسلامی و بەرپرسەکانی کۆماری ئیسلامی. لەم ڕوانگەوە گەر سەیرکەین بارحاڵ تەبیعیە ئەم وەسعەتە لە پێشوازی خەڵک لە خەڵکە پێشوازی لە تەحریم کردووە، ئەوە دەگەیەنێ خەڵک بارحاڵەمە وەکو هەڵوێستێک بەرامبەر بە خودی خامنەیی و بەرامبەر بە پێکاتەی ئەو سیستمە چاولیەکە و وای نابینێ کە بارحاڵ دەسەڵاتەکانی دەرەوە یار لایەنێکی دیکە یا وڵاتێکی دیکە دژوونی خەڵکی ئێران بن. بە پێچەوانەوە خەڵکی ئێران بەتابەت خەڵکی ئازادی خوازی ئێران، ئەو خەڵکەی کە زیاتر لە چوار دێ زوڵم و ستەم بەدەست جمهوری ئیسلامیەوە دەکێشن، حاکمیەت و نزام و سیستەمی کۆماری ئیسلامی بە دوژمنی خۆی دەزانێ و ئەوە کە پێشیلی مافەکانی خەڵک دەکا ئەوە نییە کە مەسەلەن لە دەستێکی دەرەکیەوە و بێتە هۆی ئەوەی کە خژیانی خەڵک لەو گەیشتێتە ئەو ئاستا، ئەوە کۆماری ئیسلامیە. وای لە ژیانی بۆ دابینکردنی سەرەتاییترین پێداویستیەکانی ژیانیان بارحاڵ محتاج بن. کاک سەلیم، ئەگەر جۆرێک هەروە زیاتر بڕوانینە قسەکانی خامنەیدا، بۆ کێ قسە دەکا؟ یعنی خۆیان دەزانن، باشیش دەزانن کە بەشێکی هەرە زۆری خەڵک بەشداریەوە هەڵبژاردنە ناکا و بایکۆتی کردووە. یعنی لەناو ئەو کەسانەشدا کە لایەنگری سەرەکی خۆیانن، دیسان دوودڵی یەک هەیە کە خامنەیی لەوانەیە ڕووی قسەکانی لەوان بێت. بەڵێ، ئەگەر تا مێزە کرد بە مدایەکی بەری نەها مهدی تائب، ئەگەر ئەز باوەڕ ناکەم بەرپرسێ قەرارگاها عەمار بوو، بەحس لەوێ هەندێک کرد کۆ دەبێژە ئەم گەیشتنە پێنگاو یان هەنگاوە دۆم یا ئینقلابێک و ئەوژی خاڵسازی یا ئینقلابێک و بێگومان جیامێتیدا سەر بکەون. ئەستلاحەکە فارسی هەیە کۆ دەبێژە هەمیشە ئینقلاب فەرزەندان خۆت را میبەلعەت. نەها ئەو گەیشتنە وێ ئاستێک و حەڵقەیا دەسەڵاتی ڕۆژ بە ڕۆژەی تانگتر دەکەن. ئەو خودیەت کۆ سەردەمێکی خودی بوون و مخلصی نظامی بوون، هەموو کارێک لە جنایەت و سەرکوبگەرین ڕژیمیدا بەشداری کردبوون، ئیرۆ ڕۆژی بوونە بە غیرخودی، ئیرۆ ڕۆژی لە دەسەڵاتی هاتنە ئاوێتن. بەیەندێ ئەو درز یا ئەو شکافە کەتێنا دەسەڵاتی بخۆ ژەئاڵیەکی بێباوەڕی یا خەڵکی لە هەمووان مهمترژی بوێ دەسەڵاتی بوێ نظامی پشتی چادە ساڵان، خامنەیی و ئەمساڵ خامنەیی گەهاندنە وێ قەناعەتێک و ترس و لەرزە کە زێدە لێ پەیدا بە دیوێ وێ سەردەم یاوێ کاودانەکەنەها ئیرۆ ڕۆژین ڕژیمە کۆمار ئەسلامەتیرا دەرباز دەبە بە مەترسی بۆ سەر کلیەتە وێ نەزامێ بزانن. ئەولیەکە دەنجی ئەوەکو ئەو نەها لە فکری جێنشینێکی دانا لە بخۆ بۆ ڕێبەریێ. بەروێندێ حەوڵ دەدەن حەڵقەیە دەسەڵاتی چ قازش دەستی وان بێ تانگتر بکەن بۆ یەک و لە فکرەوێندا بێک و جانشینی خامنەیی کێ بە ئەوەکۆ نەها مەسەلەن بتایبەت گۆر پێشبینیە کارناسان کۆ پشتوانیە ژە ڕەئیسی تێکرن کۆ ببە بە سەر و کۆمار نوعەکە هەندێک چاوە بێژمەتە ئامادەکاری یان زەمینەسازیە بۆ یەک و جێنشینی پشتی وی. بەروێ هەندێک کۆمەڵێک مەساڵە هەنە لە هەم لە ئاستانە نەتەوەیدا ئەو قەیران و کریزێن کۆ کۆمارا ئیسلامی یان ئەو بۆمبەستە سیاسی دیپلۆماتیک و ئیرۆ ڕۆژی کۆمارا ئیسلامی پێرا بەربڕوویە لە ئاستانە خۆیدەژی لەگەڵ دەهان قەیرانێن دیکە ئەو بێباڕیە خەڵکی بدەسەڵاتێ و هەموو ئەوانە ئەو فەقر و فەحشا و فەلاکەت و ئەو دەهان دیاردەیەن دیکەین جواکیک و هەموو دیاریە وێ ڕژیمێنە پشتی 43 ساڵان بۆ خەڵکی ئیرانێ و هەروەها نەبوونە ئازادیە و سەرکوتێن بەردەوام بوونە بۆ عەسێ هێندێک و بەلێ ترس و لەرزە کەزیدە بکە جانێوان و ئەوژی بینن لە هەموو ئیمکاناتێکی چ لە ڕێکە
دلاهی و لاهیان با چر لریکو حرشه و گفوگران با خلقی بکشین نصر صندوقان نک به معنای که دنگیوان تأثیر گذار با لدیاری کرنا کاندید مورد نظر خدا بلکه فقط بایی که صفی دور درجه خلقی زیادتر بن لآستا نوانتوی در راب گهینن ادعا بکنجاری دی که قبل پیگه که خلقی هنه جایگاه ما لنا خلقی در بهیزه و جبه مشروعیتی برخوردارن او که نه هبیه و خلق لپش توانه او ترسبیه باعثی به هنده که دی خامنهی لدیقیت آخری دا بیت سر خط و خلقی دی کهش یام دبینم بردوام بحثی ویندید کن که کاندیدا یان او کسی که راد صلاحیت هاته نکرن اگر هیلن سوریه نظام درباز بکن برخورده که گلت جدیدی بوان بیده کرن هر وقت کمال درباز بوی داشت جدیدی برخورد بوان و به کسی وکی بوان هاتیه کرن و نهاشون داشتی بگوان او دیه با که مدیح امانه نشانه چین باو شوی برتس کرنوی خودی ده صلات برتس کرنوی او خودی بناجو خوازه کن لم لا يتلوى أو قشارك اللي سر خلق هيا وجواندان بقشارك كانوا دي ساندرو كردن لو تكاني خامنئي دا دبينين كأما جبه ودك بشيك لميديا كان يعني ميديا كي فارسي لدروا زور كاريجر اللي سروا يك خلق دنقدن ميديا فارسية يا بقشتي ميديا كان كوا دك يا أو قشارو قيران كلك أبو كاني ناو خدي إيران وادك كخلق دنقدات وبو أستجيشتوا. ولا قطعاً کاج زمیله کریم مبلین کوی آوشتانه دستیان دعوت دستی یک یعنی اگر تاول که این موقع ایرانانه که ل ماوی را بردودا برکی کمالگاه ایرانیان گرتوه ل قیرانی آبوری و امنیه و بگره ل کمال روداوی جورا و جورا و بگره بر حال وکو خس نخواروی فروکا اوکراینیا که وکو خوبشاندانه کانی آبانی نو دو هشت وکو دی نو دو شش وكو زر داوي ديكا وكو او روداوانيك لكردستاني مديبينين هلا ماوي رابردودا لدوسيماني رابردودا زياتر لصدو فنجاكس تالاكي سياسي ومدني دسكير كران ولا برابر امشدا لبرابر ام قيران خلقين يعني كوماري اسلامي دا لبرابر ام ناكارامدي كوماري اسلامي دا بارحال اوپوزيسيوني كيش هيا ایدی ام اپوزیسیونه بر حال چبواری که و کمو کوری هیت چبوه چنبو او بحثی کی ترا بلان بمان هوی و نمان هوی ام اپوزیسیونه هر کم لعاستی خوی کاریگری هبوه اوی که بر حال ماوی را بردو دا تحریم بوشه و پریستان و باوری من بشی کی زاری کاریگری ام اپوزیسیونه بو کاریگری او خلکانه بو که هم لنیو خو هم لدر و اولاد یک دست برانبر بم حکومت او برانبر بم شیوه حل جاد نه حلویست یعنی ابو رون کردنوان داو و برحال قصیان لسر ام بابتا کر بای ام موضوعات ها او استشار بوا که همو چینو توی جکانی کوملگا برانبر بم حل جاد نه بتفاوت نبنو حلویست یعنی بیو و حلویست کشیان بو آراستا بی کنه با کماری اسلامی بلن حل جاد نه خویل خوی دایی که لفرمکانی دموکراسی که خلطی در راست و خو بشدار دبن نیونرانی خویان حالا بجیرن ولا ریگای نیونرانی آنو بدوای ویستو دا خوازیکانی اندکون بلا ما وی که لیرانی مدی بینین تواو بطال کراو تاو لمانایا و تواو کوتی که لستای بدمندی سیستم فاشستی و دکتاتورکان برحال حلقی دا سلات روش بروش برتسکتر بیتوا روش بروش یه حلقی یارانی خودی برتسکتر بیتوا و اوی که بحال لهر قناقه که رخنه کی له خامنه ای له دامو دزکای خامنه ای گرت به یا بجوریک بار حال له قلب چونکان وک او استویته نتی او رواردی او خراوته دروی بازنکا ا مهر له چوارچوی او سیستما چاولیکین بار حال اوی کله ماوی رابردو ده چسر کوماری ایران اب ول قلب خامنه ای نهایتا کوتونه تکی شو خراونته پراوی زوا راست کی شکان یان کشین یو خوئی بو له سر ده صلات او قدرت خو یان بو و کی شکان یان هیچ پیوندی به خلق و نبوا بلا ما بستم اوی لخطی خامنه ای دان رواد رو دخریت دروی او بازنیا حتی برایانی لاریجانی کسی فیکو علی لاریجانی که کس قد تصوری اوی ندکر راد صلاحیت بکری لبر اوی مثلا رنگ لهندشتا بقولی خویان دیاره من اوی که دبینده رنگ مثلا لپیوندی لگل تعاملی لگل ولاتانی نوچکی اندشتا وکو خامنه ای بیر نکات و برحال خراوت دروی بازنکا یعنی به تواوتی به تایبت اوی که پیوندی به دوسیه امنی و دوسیه سیاستی در وحبه خامنه ای به صراحت به کاندیداکانی بود که نابه بلای اوانه دارچن و دبیبچن به قصه لسر معیشتی مردم کن و امش من لقصه و بحثی کاندیداکانه ندی یعنی کواتا اگر چی کسی کسی تا ام خانه و جیوازی با چونه هبی لگل خامنه ای به تواوتی دخلی تا پراویز و روش با روش اوان هولدن حلقی یارانی خودیان برحال
بەرتەستر کەنەوە بۆ ئەوەی کە زیاتر سەیتەرەکەن لە چوارچێوەیەکی ئەمنی و ملیتاریستیە زیاتر سەیتەرەکەن بەسەر ئامانجەکانی خۆیانە و بەسەر ئەو پلان و بەرنامانەی کە خۆیان هەیە. کاک سەلیم، ئەگەر هەر لە قسەکانی کاک مادەحەوە دیسان دەست پێ بکەینەوە، باسی ملیتاریزەکردن و بەرحاڵ ئەو دۆخەی ئەمنیی کە لەسەر ئێراندا زاڵ کراوە کە ئێستا زیاتر بووەتەوە، لە سەرەتای دەسەڵاتداری کۆماری ئیسلامیشدا لەو هێزە کەڵکی وەرگرت بەتایبێت بۆ سەرکوتی نەتەوەکانی دیکە. ئەو هێزە بەڵام بەستێنێک لە خودی کۆمەڵگای ئێرانیشدا هەبوو، بەرحاڵ ئەو خەڵکی ئێران لە بواری ئیدۆلۆژیەوە لە بواری بیرکردنەوەوە لەوانەیە ئەو هێزەیان پێ قبول دەکرا. بەڵام ئایا ئێستا ئەو خەڵکە بەم بیرکردنەوە بە ئەو 42 ساڵ تەمەنی دەسەڵاتداری کۆماری ئیسلامیەوە کە ئێستا بۆیان ڕوون بۆتەوە کەڵەکەبوونی هەموو قەیرانەکان بەسەر خەڵکدا، ئایا دیسان ئەو بەستێنە هەیە کە ئەو هێزە قبول بکری؟ یعنی کۆماری ئیسلامی بەو هێزە دەتوانێت درێژە بەدەسەڵاتی بدات؟ دەستپێکە شۆڕشە گەلێن ئیرانێ لە زەبەر ئەو زوڵم و زوریە کۆ دەسەڵاتە پەهلەوی یان پاشاتیە بەسەر خەڵک و گەلێن ئیرانێدا هەبوو، ناسینێکە وسا باش لە ماهیەت یان لە ناوەڕۆکە کۆمارە ئیسلامی نەبوون. ئەگەر لە بیرەوە بێت لە ڕەفراندۆمە ساڵی 1358 یا 12 فەروەردینی هەنگی هات دو گزینه آری یا نخیر بود به جمهوری اسلامی. جبروی که خلکی هنگی شناخته که باش به آوائی که درست نواروک و سیاست و ایدولوژی کمار اسلامی نبود، به شکل بر وی خلکی کل ظلم و زوری ها در سالتا بره بزاله هاته بون، نچار من که گزینه بله به جمهوری اسلامی ببیوی که بناسم. بس بخوشی و حزب دموکرات و کردستان و ایران هنگی هر لدست پی که به ناسین جچیتی و هر به ماهیت کمار اسلامی دنگ نخیر دا به رفراندوم و بشتاری نکرده به رفراندوم دا. پشتی هنگی هیدی هیدی گاو هم دبینن تی او دا سالاته لسر، چون دا سالاته که نرمال و هر به آساینیه او دا سالاته حکومته که توتالیتر، حکومته که مذهبی لنوعی ولایت فقیهی دا کو بناغوی یان پایه و اساس می لسر این کارا نتوین دیکن ایرانش هاتیه دامزران. لو ما هر جدا بیره هر رخنه هر کس کل همبری به رژیم دار راستا و به تایبت کردستان جی کو ام دوبینن قلا بر خدان و شورش بیه لدجی رژیم یک لدو یک و یک جوان جی کمار اسلامی ایرانه حول دار لره ملیتاریزه کرنا وان دوران به تایبت جی کردستان ده سالات خود زیده تر بسپینه. بس بخوشی و ام دبینن گلی کرد لهمبر ویدا بچوک دانه هاتی قد تسلیم نبویا خبات و شورش و گلی کرد هر بردوام بویا فداکاری و هر بها قربانی دان و شورش وان بردوام بویا نرخین لگل بیکو نرخین گلک زیده مدانه. اما من نهلا او ده سالاته کل سر بناغه یان بنمای انکار و هر بها اسمیلاسیون به شیوه که تدریجی و هر بها سیستماتیک و بخوازه نتوا کرد و نتوین دیگه و بکه ملا هم بروی دا بر خوده بروی هنده نها پشتی 43 سالان ام دبینین که اگر تازه خلقه که دیگه لنوان دو یان لپارزگاه دیگه یا لنتوین دیگه نواروک و هر بها ماهیت و کمار اسلامی جوان را در کد به بس بخوشی و گلی کرد و حزب دموکرات هل دست بی که او رژیم ناسیبون لو ماجی لدجیوی رژیم برخودان کرنه. بس همو دکتاتورین دنیای جهان داتو بینه عاقبت آوان او که به سرکوب و به تند توجی و به اعدام و کشتار یان او که به کم همه هیچ چیک لوانه نشید حتی سر بچید. بگمان کمار اسلامی جی گهشت او قناقه برای ویندت خواسته به چاسوری به ملیتار زکرنا زیده تر به سرکوب زیده تر رنگ قناقه پشتی به هلب جارتنه جی که هم پیش بینید کن سرکوب که زیده تر خفقانه که زیده تر جی هبه با ایک او مرحله که او دو بیجن یا خالص سازی یا انقلابی بگیجن بوی چونی در ریک نمال هم بریوانده. بس دی خلک ایران جی به تایبت گلین ایرانه و به تایبت جی گل کرد آستا هشیاری سیاسی آوان شعور سیاسی آوان لبی حدی داره که لهمبری هر نیاره که چه ناخویی با چه درکی داره بسکنن و دکارم به هاو خواباتی و هاو پیوندی ها لگل هاو دو به رژیم جی هر آوان که رژیم پاشاتی چان آویتن بو کرسدان که زبلدان ها دیرو که به رژیم جی به همان آوی ببی درده بود. که اگر مدی حگر هر لقصکانی برز که اکسانی میشه که ما جای پیکر بچین سر او باسو بابتی که بطای به دوای قناقی دوای حلب جرد نکن استا حلب جرد نکن دیاره بر حال شانو یکو دیاره که دو بیت سر و کماریش دیاره بلا هم دوای او قناقی دوای او چه دو بی کماری اسلامی گوشارکانی لسر خلق زیاتر دکاته و اوی که اکسانی فرموی خلق دو بی چه بکن
ڕێخستنی زیاتر من دەوێت چه لەلایەن حزب سیاسیەکان و چه لەلایەن خودی خەڵکەوە بە چه شێوەیەک دەوێت هەڵسوکەوت بکرێت؟ مەبەستمەوەیە که هەر بەم شێوەی کۆنا درێژە بە کار و چالاکیەکان یان بدەن چه هێزە سیاسیەکان چه خەڵک یان نەخێر شێوەیەکی نوێ دەوێت ئەوەش. بەڵێ جاروبار دەنگی ئێوە زۆر زعیفە لای من، بەڵام بە هەر حاڵ هیوادارم دەنگی من باش بێ لایەوە. دەنگی تۆ باش کاکەت. ئەوەی کە نەتیجەی ئەم هەڵبژاردنە بە هەر حاڵ چیە، من پێم خۆشە یەک شت باس بکەم. بە هەر حاڵ لە کۆماری ئیسلامی دەبێ زۆر جار چاوەڕوانی ڕووداوی نەخوازراویش بین، یعنی زۆر جار شتوە ڕووی داوە کە بە هەر حاڵ لە دەرەوەی چاوەڕوانیەکان شتە کەلان و چارەنووسسازەکانە بۆ خودی حاکمیت. مەسەل لە نێماگەر چاولەکەی بگەڕینەوە دواوە هەر لە هەڵبژاردنەکانی ساڵی 1392 کەس تەسەوری ئەوەی نەدەکرد کە مەسەلەن ئەحمەدی نەژادێک بێتە دەرەوە، یعنی سێ چوار ڕۆژ پێش هەڵبژاردنەکان معادلات گۆڕە، یا لە هەڵبژاردنی 1388 بەرحاڵ کەس تەسەوری ئەوەی نەدەکرد بەو شێوە بە شێوەیەکی بەرین بەرحاڵ هەموو دەنگەکان بەرحاڵ بۆ ئەحمەدی نەژاد دابنێن و ئەحمەدی نەژاد بکەنەوە بە سەرۆ کۆمار، یا لە بە سەرۆ کۆماربوونی خودی ڕۆحانیشدا بەرحاڵ تا چەند ڕۆژ پێش هەڵبژاردنەکە کەس تەسەوری ئەوەی نەدەکرد کە ڕۆحانی ببێ بە یەکێ لە کاندیدا سەرەکیەکان و بەرحاڵ من کەسێکی تایبەت نییە تەسەوری ئەوەی نەدەکرد کەسێکی وەکو لاریجانی مەسەلا ڕەدە سەلاحیەت بکرێتەوە، بۆیە کە کۆی ئەمانە لە پێش ئینسان دەبێت چاوەڕوانی ئەوە بێ بەرحاڵ ڕەنگە هەندێ شتی چاوەڕوان نەکراویش ڕووبدا و ڕەنگە هەر ئەوەش بێ کە دەیبینین. بەرحاڵ ظاهری قەزیەکە مشخەسە کە چ دەبێت، بەڵام مەبەستم ئەوەیە کە ئێمە ئەحتمالێکیش دانین بۆ ئەوەی کە شتی دوور لە چاوەڕوانیش بێتە ئاراوە. ئەوەی کە دوای هەڵبژاردنەکە چ دەبێت بە هاتنە سەرکاری هەر کام لەمانەی کە ئێستا لە مەیدانەکەدا ماونەتەوە چ دەبێت، بە باوەڕی من ئالوگۆڕێکی ئەوتۆ ڕوونادا و ئەوەی کە هەیە کە بەرحاڵ وەزعی کۆمەلگای ئێران و وەزعی ژیانی خەڵک لە ئێرانە خراپتر دەبێت باشتر نابێ، چونکە ئەو بەڵێنانەی کە کاندیداکانی سەرکۆماری لە دیبەیتەکانیانە بە خەڵکیاندا بەرحاڵ ئێمە لە ساڵانی ڕابردوودا بەردەوام گوێمان لێ بووە، شتی تازە نەبوون، هەموو تکراری ئەوانەی پێشوو بوون. باشە، ئەگەر سەرۆکۆمارەکانی پێشوو نەیانتوانیوە بیکەن، ئەمان چ سێحرێکیان پێیە، چ عیلمێکیان پێیە بەرحاڵ کە دەتوانن لەوان چاکتر بن؟ یعنی ئەزموی ڕابردوو ئەوەمان پێ دەڵێ کە دەڵێ وانییە. باشە، خەڵکان پێدەدەم کە هیوادارم ئەم حکوومەتە نەمێنێ بەرحاڵ، بەڵام ئەگە بڕۆین بەرەو چوار ساڵی کە هەڵبژاردن بێ، دیسان هەمان ئەو قسانەی لە ئەم ساڵدا گوێمان لێبوو هەمان ئەو بەڵێنانە چوار ساڵی تریش دووبارە دەبنەوە. باشە، و هیچ کامیشی نایەتە دی. مەسەلەن قسەکانی ڕۆحانیتان گوێ لێبوو بەرحاڵ وەختی خۆی لە پەیوەندی لەگەڵ تەنانەت مەسەلەی کەمەنەتەوەکانە بە قەولی ئەوان. باشە، تەنانەت دوای کە هاتن جێبەجێکەن ئەو کەسەی کە کردیان بە بەرپرسی ئەوە لە نەهادی ڕیاسە جمهوری کەسێک بوو سەر بەخۆیان، کەسێک نەبوو لە نەتەوەکان. باشە، یا لە پەیوەندی لەگەڵ دۆسیای کەڕۆبی و مووسەویدا کە دەست بەسەر کراون یەکێ لە شاکلیدی تەبلیغاتی حەسەنی ڕۆحانی بوو، بەڵام دوایی کە بینیان بەرحاڵەوانە هەموو لە دەستی ڕێبەردایە و سەرۆکۆمار هیچی لە دەست نایە بۆ ئەوانە. ئەم جارەش قسە و بەڵێنەکانی ئەوانەی کە لە ماواوە تویانە بە هەمان ئاراستەدا دەڕوە، هیچ لە ژیانی خەڵک ناگۆڕێ. ئەمن دڵنیام بەرحاڵ بەو وەزیەتەی کە ئێران لە ئاستی ناوچەیی و لە ئاستی نێوخۆ و لە ئاستی نێودەوڵەتیا تێکەوتووە زیاتر لە قەیرانە نوقمە بێ، و ئەو سیاسەتانەی کە کۆماری ئیسلامی لە ماوەی ڕابردوودا گرتوویەتە بەر کە دەستبەرداری ناوێ بە هەمان شێوە دەستێوەدان لە وڵاتانی دەوروبەری خۆی ئاکات، چ لە عێراق بێ، چ لە ئێران بێ، چ لە ببوورە چ لە عێراق، چ لە سووریا، چ لە بەحرین، چ لە فلسطین و وڵاتانی ترابێ، ئەم سیاسەتانە بەردەوام دەبێ. بۆیە ئەمانەش هەموو زیانی هەیە بۆ خەڵکی ئێران و باجەکەی دەبێ خەڵکی ئێران بیدەن. بۆیە لە نەهایەتدا ئێمە لە ساڵانی داهاتوشدا دوای ئەم هەڵبژاردنە چەهەر دەبینین کە وەزعی خەڵک زیاتر لە قەیرانە زیاتر بەرەو قەیراناوی بوون تر دەچێ، و
لو برابر اجدا حكومت ناكارامتر لأستاد بي دستوستانتر لأستاد بي و اوي كدميني توا ايما دبي بردوان بي لسر پيامي خومان ايما دبي بردوان بي لسر خباتي خومان ريخسني خومان بكين و خروشنگاري كين لنيو خلقا و لو ميتوداني كبو من دكري و لدست من بي دبي بو نهشتني ام حكومتا كار كينو برحال كار بو دستبر كردني جياني كي ديموكراتيك بو خلقي كردستان و نتوكاني ايران كبرحال ايما اولويت بخلقي كردستان لاي ايما و اوي كاحزابي كردي برحال لو پيوندية دا لدستيان دي حقتا كار كردن بو او بابتا و تيكوشان لپينا و بديهناني ويستو آمانجاكاني خلقي كردستان دا كاك سليم باسي نتوكان كرا نتوکان ایران به دنیای و دتوانیت بوده هاتوی ایران چهارنوش ساز بید یا هر استش دتوانیت چهارنوش ساز بید اوشتای کهیسا للای کتری شو دتوانیت کشه بید بون مونه گره ما پارزگای ورمه چاولی بکن چند شاری با یکو ترکو کرد تکالن با یکو دادنش نو جیانده کن کمار اسلامیش تا راده یک توانیوی کلکیلی کلکاجوی بابتکانی کرد و کلکیلی ام بابت دوباره کنن اول نوان خلق ده بر حال ورگر تو تا چرا دیگه دتوانی او دوباره کیا بتهای بدله پارسگای ورمیال شاری کی و کورمیال شارکانی ترک کردو ترک تکالن که ازیاتر شار زایتن هست چند دتوانی با نفعی خوی کلک واره بکری بله بگمان او کو سیاست نفاق دوباره کی یا آجواهی خستن ال نبر نتوان ایرانی و یک جوانجی نتوان کرد لگل نتوان دیگه یان مذهب و آیین دیگه لگل مذهب رسمی و سیاست رسمی و سیستماتیکا کمر اسلامی بیا ل حیام چند سال در باس بودا کمدیتیا به اوایجی گلا جارجی به مرام و مقصد خو گیشتیا به تایبتی ل سروبندن هل بجارتناندا او حساسیت نابر کرد و ترک آذریان نتوین دیگه یا مذهب و آین اندیکه دا چکریه گل جا مخابن هم دبینین که گل هاتیه خواباندن بس بخوشی و اوکا هم دبینین نها به طیبتی تا بحث پارزگه ها ارمیه کرد کرد و آذری دیروکه که هوبش یا بهورجیانه که آشتیانه بهوره هبونه او به معنای نیه که مثلا ایرو روژه کمار اسلامی جالیه که پشتا کرده دیگره دی بیجه اگر هم نبن آذری و به میوان حساب دکن یاد بیجه آذری ها کرم کن اگر هم نبن و کردستان ایران جدا دی به و نظام او کمالک لوان دستواجانه استفاده کرد او جی هدف های اوه که او نفاقیان او درویی او دوبرکی که او دو خواست پی بگیجه بس بخوشی و حزب دموکرات و گلی کرد لبی در حقیده گلی کشیارترین لکومار اسلامی نه ایلانه که او پیلانه که کومار اسلامی بردوام خون پیادیتی بوی که شهر و تندو تیجی لنابرواند رنگ لهندک مقطع تاریخی در چه ببه بس بخوشی و زیوه آگره حاطی تعمرانده نهاج لوی قناقه دا او حساسیت حوجه نا که هم لخونشان بدن ارمیه یا کرماشان یا هر او پارزگاهین دیگه که پیکاتین جدا یا آین و مذهبین جدا تیداد جین چه شک و گمان اگل سر کردستانی بونه وان نینه کردستانی بونه وان هر پارز را بس به معنی نیه ام حالت که تهاجمی محبه لسر نتوه کدی که یا لسر آین و مذهبه کدی که ام به شکلی مان خوب پارز نخی کرد بونه خو ام دکارن به جلوبرگ خو به زمان خوی دایکی به کار و خبات خو به هر اوا کنها حزب دموکرات و نواند هاوکاری به هور او چهار حزبین سلکه کل نواند هاوکاری دنه دا خوازش خلکی کردستان اتکن که بشتاری لیوی هل بجارتنی دنه کند کارن هودنگ بن لگل نورین خوین راستین که او حزبانان لچارچوه نواند هاوکاری ده به شیوه که نه او که بشدار نبن لحل بجارتنی ده برسوه که وکه نارضاتیه که مدنی بدن کمار اسلامی او باشترین چکه که گلک جی به هزینه هم تکارن بیجن شیوه خباته که گلک سردمیان و به هزینه اش دکارم به وی آوی به هوره به هاو خباتی ها هاو داره وی دجمنی جی لحول راکن به طایبتی رنگه هندک براین می آزاری هندک امتیاز لما زیده تر هبن به طایبتی لوان پارزگه این وکه ارمیه دا به گمان دا سالات لدست وان دا اما به وی معنای نینه که اوان جی مافی وان نهات بنا زبط کرن مافی وان یه فرهنگی یه سیاسی او تنی لمدیریت ها ولاد دا بشدار نخوا اوجی رنگ اگر ام شهروند یا شهرومند درجه سی بن اوجی درجه دو نه اما وی گاوی چارنویس همه چه یا کردان چه یا آذریان چه یا آشوری و ارمنیان لبه پارزگاه چه یا دیکل پارزگاه دنیا کردستانی و حتی نتوی دیکه به هوره گری داییه برو هنده ام حمول کشتیه که دانه و بر به او که اگر ام بخوازن
بگیجن به کناره که آرام اگر هم بخوازن خوینا همو او شهید ما به هدر نچه اگر هم بخوازن خبات و قربانیدان و جانفدایی ها کچه خورت انگلی کرد به آوه دانچه اگر هم دخوازن کرامت آمه بپاراستن اگر هم دخوازن رزگار بن جوان فلاکت فقر و فحشا و همو او دیاردن سرکوب چوزانم کشتار و اعدام این که بردوام جالی کمار اسلامی ها بشیوه که سیستماتیک بسر گلی کرد و هر با گلی اندیکه ایران ده هاتن از سپاندن اگر هم بخوازن جوانه رزگار بنده بیم ایرو روژه بحثا یکیتی و اتحاد خوب کن نگه بی که اوکو کمار اسلامی دخوازه بچه کرن و حساسیت به نفاق و دوبرکی ام بینن شر هودو لجبهه که ده شر هودو بکن یا بگوه اصل بوما خبات لدجی وی نظامه که او نظامه را به بگمان ایران که دموکراتیک و فدرال دکاره برجواندین ما همیا و ما فداخازین سیاسی و نتویین ما یه همون نتوین ایران ما سوگر بکن باشه که سلیم هد لیره در سر و قصانه خود اما دیاره که امنج من چیه و تنانت بیر کردنوش من چیه نسبت به جورشتانه بلام لعنی برانبر چی؟ دبینین زور تندروی دبینین به طیبت لناو خوی ولاتا لحیز سیاسی کانی اوان برانبر با کرد او تندرویه لناو حیز سیاسی کانی یا بیر کردنوی سیاسی امده نیه بلام تو بلاینک دتوانی که شکا چهار سر کرد؟ بلاینکی نه اگر هم بینن همو برای آزاریج تاوانبار بکن به هنده که بله ابجی وی کاری دکن همو به هاو رنگه درست نبه اما رنگ پان ترک یا فاشیست نه وان دا جهبن که حول بو هنده دن که مقاصد و اهداف و آرمان جن که مار اسلامی لبه در حقی ده بیت جی رنگ حمایت اندیکه یه نوچه جوان بینه کرن اما وی گاوه ام بینن وک خو وک کرد جبر بی که ام وی گاوه بندستن لی ایران دا لی آستان نو دولتی دا ما حمایت اک یا پشتیوانی اک و ساچنه نه باشه اینگه ولات اکید که به هیز نوچه دوری نیا که بین حمایت اکید ما بکه درست نینا یعنی اقل سلیم به هنده ریناده که هم بینم برای اکید که یه شارجی وکن لدش بخو بروی هنده امدکارم به آشتی به حوخباتی و به صلح و آرامش او پیکوزیان و آشتیانه هبیه لچند سال در باز بوی دریجی بیوی هنده بدن جبر که خاک همه خاک که هوا بشه میجوه به هوراجیان همه میجوه که دور دریجه امتکارم به هورا بجین چه چارچوه کردستانی ده بچه ایرانا گشتی کنه او وکه یک واحد ده بس بگوه دجمن اصلی ما کمار اسلامی امنا به چه بچه اوه که دجمنه که دیکن یا برای که دیکن شر بخواه بکن ام دکارن به هاو دو حالی بون به تیگیشتنی به کار لسر هاو دو کرن به پیوندی گرتنی و تفرقه یان او حساسیتی که کمار اسلامی چید که به طایبتی نسر بندی هر بجاندان جی مخابنه هم دوبینن گلک زیده نحال پاریزگاه اولمیه دا جی و آگره به تامرینه که مده بشکل کشکانی کومالگا کن به طایبت ایران بخوت اندزانن که کومالگا یکی فرنتوه یا فرآینه بشه که اویا که کمار اسلامی دتوانه کالکیلی ویر بگری بتایبت لحلب جرنی شورای شارو دیکن دایا برحال خزمه آشنایا دکویت ناو رو در بایسی اوشتانه هیا هشتا لکوملگای ایما او فرهنگه هیا که بون منهر رو در بایسی بونه هنو خزم خزمه نا کمار اسلامی چنده دتوانه لوا کالکوار بگری و ده خلق ده بی چپ کنه استادا بله حقیقتن اوی که ام دو هل بجارد نخراواتا یکات برحال سیاستی حکومتا بو اوی که رجی بشداری بیبریتا سریع برحال قدرتی حکومت لاراست کردنی دنگکانی خلکا زیاتر دکا اویش اوی که برحال با هل بجاردنی شورای شهر و گندکان خلکی که زیاتر بشدار بنوکو کاندیدات دین میدان تبلیغ دکن برحال هر یکو لقول اکو هول داده بو اوی که لنهای دا براوه بی یا لشوینک برحال پوستی که دستکوه کاری خوی دکا و امش طبیعیه تأثیری دبی لسر دورو برکی خوی لانی کم بو اوی که دنگی کی تر یا مثلا خلکی کی زیاتر راب کشه تسر صندوقکانی دنگدن بلام اوی که ایم لم جاره دی بینین و جارکانی پیشو شب و برحال خلق دبی وین لپیش شو بی بشه که زاری امانه به فیلترکانی کماری اسلامیه تیر پر ریون و اوی که امن لما اوی را بردوش دار لهنده لشار و نوچکان جمله بو و بیستومتا و کسانه کن که برحال نوبانگی باش یان نیا کسانه کن برحال دست یان لخراپکاری و توانه ابو کسانه کن برحال لنوچکی خویان لشوینی خویان برحال لروی کسایتی و کسی باش نبون و اگر بشکل معنی ما بست ما
اگر وانا کسی باش من طبعا ندچون لوضعی که آوادا که ام همو ظلم و ظلم لپیکات جیاوازکان لیران دکره اوانا ندچون بر حال واردی ام شانو ام بازار بن و تهول بدن در حال تنوری حال بجاردن با کماری اسلامی گرم کن و اوی که یکشتی دی کش بهم خوش بلم شوره شهر و گندکان چی دتوانی لجیانی خلق بگوره باشا سر و کمر دی دل من تدارکات چیم سر و کمر دی دل من هیچم پی نکری قسکانی وزیری دروی ایران گویلی بگرن برحال لگل اوی دی ظاهری کماری اسلامی آرائش دکا و مکیازی دکا بو اوی که ظاهری که تری لی نشانده بلام لأصلا دلی هیچ من هیچ کاری نیم و دامو دزگا سرکت کرکانن او سپای پاسداران و نهادهای امنیتین همه کارن باشا دا کواتا شوره شهر و گندکان یا نونری که مجلس لیران هر هیچ کاریه اوی که لبیتی رهبریه و دی برحال دبی جیب جیب کرن خودی پیکاتی سی ایران پیکاتی که تاو دژ دموکراتیک و دژ دین و ببورن دژ حلب جاردنه باشه دژ دنگی خلقه مثلا لیل سیستم ایرانه که ولایتی مطلقی فقیه هیا برحال زیادرش تکن باو آراسته که همو تبعیت لقصه و دنگ یک نفر کن باشه که اتا او کسش کده بیتا اچیتا شورای شهر لانجمنی شهر و گندکان ابلین بشداره بیا او کسی که پیشتر چوه تا مجلس اما نه نهایتا دبی هم همیشه چاو لدمی خامنه ای بن بزانن او چی دلی چی دی خوازی امیش او آنی شروع بکن و بقصه بکن و اوی که دمینه تا و برحال خلکی اما دبی اوی ان لپیش چاو بی برحال دبی حافظه تاریخوی خوان برحال بگرین و بوی رجوعی پی بکن بزانن لماوی رابطو دا چیان بسر هاتو چیان کشاو بدستی ام حکومتا و بشدار نبن لما البجاردنانه دا و لو روانگه و که بشداری لما البجاردنانه دا وکو گلیه که بسینگی کالبری که و بینی وکو او وای توش ناراسته خو بشدار بی لسیاستکانی حکومتا لچو سانوی خلکا لچو سانوی جابیرانا لاعدام و لسرکتو لکشتو بری خلک دا دا کواتا خلکی ایما دا بی امبر چاو رونی ها بی ام وضعیتا ببینی لوضعیت اقتصادی خوی و لجیانی روزانی خوی و بگره تا دستگیر کردنی چالاکانی سیاسی و مدنی تا کشتنی کولبران تا اعدام و لسیدارداني آزادی خوازان تا او وضعیتی مکه روزانه دبینین برحال به هزاران آزادی خواز و تیکوشری ایرانی به حکمی سیاستکانی کمار اسلامی و ناچارن لدره و ایران جیان بسرون لدره و ایران دجی حکومتا کار کن کواتا بشتاری کردن لمحل بجاردنده نا راست و خو ده چیت خزمت او سیاستا و نا راست و خو بشتاری کردن لا او سیاستی که کماری اسلامی لفرمی جیاوازا دش به خلکی کردستان و دش به کمالانی آزادی خوازی ایران بکاری هنه و کارت سلیم ایش و درد و جان گیوه تا مشک و پست و استخانی خلق یعنی ایدی تیکلن لگل جان و درد و هموش تیکه همو خیرانه که بخوین برحال هستی پیدا کنی دی لو نماو که اپوزیسیون بقصیان ببکات یا کانالی که در و بید لسر برودوخی او خلکه بدوید اشتاکه چون دبینین؟ یعنی او خلکه که استوایا او اپوزیسیونه که استهایا نابه حلویستی که جدی تر بگرید بشه و یک لشه و کن استاکه توزه یک نرمه برانبر با کمار اسلامی حلویستی که تون تر من پیویست نیا؟ بطایبت لکردستانه تو بخود زانی که ام پارتین کردین کل روشحالات دانه یعن اپوزیسیون برانداز با ام همو انا لإصلاح یعن ایلگالن دروی یاسا کمار اسلامی دانه نکارن لناخوی ولاد ده چه کار چالاکی اکی بکن بروی هنده تنه دکارن اکتفا بکن به وی هنده که لرک راگهاندنی و رکخستنی و زیادتر کار لسر خلقی و هر بها افشاگری لسر سیاست این کمار اسلامی و هشیار کردن خلقی لیوی در عقیده بکن اما اگر و بیرا به اگر بعد که دیکه های یا بعد چکداری جبر که نهاوی گاوی لناو حزب دموکرات کردستان ایران ده و چند ساله که مانیفست یا گوتار یا گفتمان یک بناوی راسان روشلات یا گریدان خبات چیا و باجار هیا اوجی فر رهند کو هم دبینن یک لوان رهند ام وی حضور چکداری بیا بو یک خلق زیاتر امیدوار و انگیزه به خلقی بدن مورال روحیه به خلقی بده دام بو یک چه دیگه تحمل وان سیاست انقریج و هر وها سرکوب و زبر زنگ کومار اسلامی نه کرن به خوشی او گفتمان هم دبینن لناو حزب دیگه داج رنگ به وی اوایی کو هم
نبن لگلی ل پرکتیک ده اما حیا قاصه که حیا رضایی که هاتیا پیشوازی لکرن اگر او گفتمان دریج بکرن بگمان خلق پال پشتی یا پشتیوانه که سرکه بخو بینه جبر کتو تزانی کرد رقم یک نیه یا رقم یک نیه که بکاره تنه به تنه سری خو وک کرد وک پیکاته کرد آلگور ل سیستم سیاسی ایران دا پیک بینه بس دکاره ببه به پارسنگ به هوخباتی لگل نتوین دیکه اجا کرد اگر خوب حز بکن جبر که هم دوبینه نها بخوشی و راوتا لیک نزیگ بون که هیچ در باز بوده گاه یک گرتن احزاب اندیکه کردی جیکو ام دبینن هیدی یک لوانجی هر دو حزب دموکرات که بر به عملی بون یا پراکتیک بون وده چه یک لوان ریا اوه دکارن ام خو به حزب بکن گاه ام به حزب بون ام دکارن حضور خویا چکداریج لنا خودا به حزتر بکن لآستان و دولتی و هر و لریا دیپلوماسی و زیادتر جواکا جهانی بین نسر به قناعته که بله او رژیم مشروعیت که وسا یا پیگه که وسا خلکی لناو کردستان و ایران دانیه او جیب بین همسو بین لگل خلک ایران و هر وحال نونه لی راستقین که اپوزیسیون اویه اما اگه از بمثال یک تشتید که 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 مادح اشاره پیکر اگه ازنا تل سر با بحث شورایه نها شورا هر وقت که مادح اشاره پیکر که به هیچ شورایه که او صلاحیت و دسلات وان دانینه که دروش مین مازن و قبا قبا هل دگرین که همی بهاب کن بهاب کن از یک نمونه بوتا بینم لپارزگاه ارمیه دا لدوره چار لسرجم 11 اندام شورای 7 لوان کرد بون 4 برای می آذری بون رئیس شورا بخوشی که کرد بو اما لوی دوره دا هر 4 منطقه که هاتو بونه تقسیم کرن یا پار بکرن شهرداری وان دستی هر 4 برای آذری دا بو کرد لوی دا اقلیت بو نوی تابلو این کل ارمیه دا هبون نوی گندان یک قدیمی رسن که کردی بو همه هاتن گهارتن به آذری اول نشان لوی هنده ده که اول سیستم هکو نوی ل تو ابکی سر به شهرداری که چه دسالت که سانیه فرمانداری و پارزگار و اوانه هنه باشین که کوی به سیستمی اصلا به نمای سیستمی لسر سیاست و امها و انکار اوان نتوان هاتی ها کرن برای هنده او دروش میکنه ها دادم مخابن به جلو برگین کردی به جامدانی ها کردی تین به احساسات خلکی دلیزن مخابن گلگ لوان وکی برای عزیز که ماده اشاره پیکر با گروان دکوان یا کساتی یا باش چنینه بس تینم به احساسات خلکی دلیزن بو ایکو او پارلمان شهری یا شورا شهر که بیا به نها مخابن بیا به سکوی پرتاب و سیاسی و هر و مالی بیا به منبع بیا به چاوکانی اک به خود دولمند کرنا وان اندام شورا بیا به چاوکانی اک بو گند دلی و دزی و برتیلی اول نه قصه منن قصه خود رایدارین رژیم کمار اسلامینه اگر لبیرا به حل و ماوی بارم پارلمانتر یا نونر یزده بو بحثی ویندید که کل 4 سال در باس بوده 1500 جوان کسان لسر کیسا گندالی هاتن گرتن و زندانی کرن خود سیستم جی که سیستم که فاسد و گندل اجات بزانه اگر تنی لشهرداری ده اوهنده کارنه هات بنکرن کس هبیه که مثلا بو نمونه چون از بخوی پارزگاه ارمیه ما گاو در باس اینا پارزگاه بیا بویا به شورا پیشتر مفلس بیا آهمین لایو چه نبیا نها هم دبینن بویا به ملتی میلیونر لسر خینا خلکی لسر بریکا خلکی لغیا دزی و گندالی اجا معقول نیه او کسانه بینن سو استفاده بکن به جلو برگی کردی ابلا تماشا آلا پیش سری خوب بکن اوا که بخور رکلام لپوستری وان دادیاره وینه هر دو جنایتکارین کمار اسلامی خمینی و خامنه ای و آلا که بخوینا گل کرد هاتی خملاندن و آلا کمار اسلامی دینیم پوستری خو یعنی شهر مک مزنه فدید بکرن او کسانه بینن لپش سریوه اما بینن به جلوبرگ کردی هندک دروش می مزن مزن بدن کل چارچوه صلاحیت و ده صلاحات وان دانیه برو هنده ام داخوازی دکن لیره ده از اندخوازم داخوازی بکن هرچ قاضویه تولی برای گل ببن چه دیکه به احساسات خلقی یاری نکن و لسر برجواندین خلقی لسر مافن خلقی و هر بها آزادین خلقی چه دیکه بازرگانی نکن سپاس کک سلیم کک مدح وکو آخرین پرسیارش لجنابت برحال باشوه کک مدح بله بله وکو آخرین پرسیار لجنابت باشوه کک سلیم ایش باسی کدو لکولانی کانیش داری دخن برحال اوانه که باشوره شهرو دیکن نویان نسیوه به تایبت شهرکن بر جواندی تایبتی خواهند برشاو بجوره لجورکن هر واقع خودش اماجد پیکر لفیلتری کمار اسلامی وارد بون استا اگر او کسان خزمی خلقیش بن خزمی ایمیش بن که هن هلویستی خلق دبید چه بیله برن بر کسانی که لفیلتری کمار اسلامی وارد بن کسانی که تنیا لفکری بر جواندی خواهندن هلویستی او خلق دبید چه بی لحال که هیچ دسالاتی که جبجه کاریش یعنی الله کار زمین پیمایل ولامی قسکانی پیشوده من تقریبا اشاره به مسئله کرد
اوی که ئێستا هەیە هەڵبژاردنەی لە هەڵبژاردنەکانی پێشوو جیا کردووەتەوە بەرحاڵ لە سەرەتاشەوە باس کرا تحریمێکی وەسیعە کە مانایەکی دیکەی داوە ئەگەر پێشتر بایکۆتی هەڵبژاردنەکان لە ئێران بڤە بوو ئەوە ئێستا ئەو تابووە شکاوە و خەڵک لە نێو خۆ ئازادانە و ڕاشکاوانە بەرحاڵ باسی ئەوە دەکا کە بەشداری لەم هەڵبژاردنانە نەکا تەنانەت ئەوانەی کە لە پێکاتەی کۆماری ئیسلامی دابوون کەسانی دیکە کە من نامەوێت ناویان بێنم ئەو ڕۆژانە لە میدیاکاندا دەیبینین بەرحاڵ ئەوانە باسی ئەوە دەکەن کە هەڵبژاردن ڕێگە چارە نییە باشە ئەگەر هەڵبژاردن ڕێگای چارەسەربایی لە چواردەی ڕابردوودا بەرحاڵ جارێک دەمانبینی نەتیجەیەکی لێ کەوتبایەوە کە بە قازانجی خەڵک بای کەواتە خەڵک دەبێت لەم ڕوانگەوە چاو لێکەن کە دەنگدان ناتوانێ گۆڕانکاری لە چارەنووس و لە ژیانی ئەوانە بکە باشە کەواتە تۆ ئەگەر بتەوێتی لە ڕێگایەکی دیکە دەبێ بگەڕی دەبێ بگەڕی بە جۆرێکی تر پەیامی خۆت بگەیەنی ئەم جارە باشترین گۆزینەوە باشترین شت ئەوەیە کە تەحریم بکری یعنی هیچ مەجالێک نەماوەتەوە بۆ ئەوەی کە تۆ شتێکی دیکە گزینەیەکی دیکە جیا لە تەحریمت هەبێ باشە بۆ خودی حاکمیەتیش بەرحاڵ ئەو هەمووی کە هەڵقەی بەرحاڵ کاندیداکانیان بەرتەست کردەوە تەنانەت نەیان هێشت کاندیداکانی سەر بەخۆشیان بەرحاڵ لە چوارچێوەی ئەو پێکاتە خەڵکێکی زۆریان ڕەت کردەوە یعنی هیچ ئازادیکی نسبیشیان دەستەبەر نەکردووە بۆ ئەوەی کە خەڵک لەم هەڵبژاردنانەی بێ کەواتە خەڵک نابێ ئیرادەی خۆی تەسلیم بەم حکومەتە بکە دەبێ لە ئیرادەی خۆی خەڵک وەربگرێ بۆ ناوتنێکی بەهێز بەم حکومەتە و بەم ناوتنە خەڵک دەتوانێ بەرحاڵ لە نەهایەتدا بەرەو ئەوەی بەرێ بەرحاڵ گۆڕانکاری لە ژیانی خۆیدا بکە ئەم ناوتنە دەکرێت ڕێک بخرێ بۆ کاری گەورەتر و بۆ حەرەکەتی گەورەتر ئەم ناوتنە پشتیوانیە لە ئازادی خوازان پشتیوانیە لە ڕای جیاواز پشتیوانیە لە مافی ژنان مافی کرێکاران ئەم ناوتنە دەتوانێ لە ئاستێکی وەسیعترا ڕوو بە دنیای دەرەوە بەرحاڵ ببیستێ کە من دڵنیام ئەو جارە بەو شێوەیە دەبێت کە بەرحاڵ چاوەڕوانیەکە لە خەڵک ئەوەیە کە ئەم ناوتنەکە وەسیعتر بێت هەم ئەوەی کە لە دنیای دەرەوەیش دەریشەوە وەکو پێویست ببیستێت لە هەمان کاتیشا پێم خۆشە ئەوە بڵێم لە پەیوەندی لەگەڵ حزب و لایەنەکانە لە پەیوەندی لەگەڵ وەزعیەتی ئێمە لە کوردستانە حەقیقەتەن ئێمە دەبێت بەرەوەوە بڕۆین بەرحاڵ مشکلی ئەساسی ئێمە نەبوونی ئەڵتەرناتیڤە لە بەرابەری کۆماری ئیسلامیدا و پێم وایە ناو هەموو هێزەکانە بەتایبەت ئەو هێزانەی کە دژبەری کۆماری ئیسلامی هێزەکە ڕێکخراوترین کۆمەڵگای کوردستان کۆمەڵگایەکی سیاسی و وشیارە لە بەراورد لەگەڵ ناوچەکانی دیکەی ئێرانە کەواتە ئێمە دەبێت ئەمانە بقۆزینەوە و لە قۆناغی دابڕان و پارچە پارچە بوون واز بێنین کە کۆتایی پێهاتووە و یەکگرتووتر بین و بەرەو ئەو ئاستە بڕۆین کە ئەم فرەلایەنیە نەمێنێ و لەم حاڵەتەدا دڵنیام خەڵکی ئێمەش زیاتر گوێمان بۆ دەگرێ و زیاتر دەتوانین لە هاوکێشە ناوچەیی و نێوخۆییەکانە بەرحاڵ دەور و نەخشمان هەن بەڵێ هیوادارم ئێمەش بە زووی ئەو مژدەیە بە خەڵکی خۆمان دەین ئەو مزگێنیە کاک سەلیم وەکو ئاخرین پرسیاریش لە جەنابت هەرچەند ئەگەر پرسیارەکە لەوانەیە دووپاتی ئەگەر لەسەر قسەکانی کاک مادیا تابێت لەسەر شوێنە شارەکان زۆر سپاس تەوی تاییدا هەموو ئەو گوتنین کێک مادەح کۆ لە پرسیارە داوین داکون ئەست خۆزم تشتێکی پێوازی دەبکەم لەگەڵ وێک و کۆمەڵە کەس ڕەنگە کەسێک باشی بم لە ناو بەربژێرین شۆڕا شار و گونداندا جا لە هەموو پارێزگاین کوردستانێ بەس ڕەنگە ئەو سەلاحیەتە یان ئەو دەسەڵاتە نابن کۆ بکارین کار یان خزمەتین بەرچاو بە خەڵکی کوردستانی بکەن بەس یاکو گرینگە ڕێژیمی حەوڵدا لەوێ جارێدا لەوێ دەورا هەڵبژاردنێدا اینو از زورترین کس کاندید کریه یان تایید صلاحیت هاتیه کریم با یکو حتی هم دبینه نوعه که عشیرت شرع عشیرت ها یان عشیرت جاره دیگه لکردستان در وجهانده نه پارچه پا بله هل کرماشانه لکردستانه با یکو پارچه جواک کردستانی پارچه پارچه بکر لیوه ریوه باش هنگی او کسانه اگر از فقط پکوس بکر مثل خود پارزگاه ارمیه چەند ساڵێن دەرباس بوویدە دوو ئەنجومەنێن ئەدەبی هەبوون ئەنجومەنە پارێزانەکان جەوان و هەروەها ئەنستو ئەحمەد خانی ڕێژیمە کۆمەڵە ئیسلامی و ئەوەش تنێ لە چارچێوە کار چالاکی فەرهەنگیدا بوون چ تشتەکە دیکە نەبوو حتی تەحەملە وان دوو ئەنجومەنەش نەکرد و دوو ئەنجومەنانە داخستن بەروێ هێندێ ئەو برایەن مایە کۆنها بوونە بە بەربژێر هاتنە بەحسێن مازن دەکەن یان دروشمێن گەڵا زێدە زێدە دەدەن چه دیگه بلا خو نخواه پینیم چه دیگه بلا به احساسات این خلکی زیده نکن نبنه با عصیب این دیگه
تمنی به رژیمی به جوشتان و به حلبجارتنی به دریشتر ببه و روش به روش جوان ما کچو خورت ما لسر سنوران لکولبری به اعدام به انواع سناریون جور بجور یک کمار اسلامی نهنه شهید کرن بروی هنده ام داخل جوان دکن حتی چه قاضوی دست جوی اوکی بردن و تولی برای گل ببن و چه دیکن نبنه با عصیب هنده که تمنی نگریس کمار اسلامی لبنه که های دریشتر ببه و ام دست خوب دنه دست هاو به نگوتنه که مازن لپشتا نیونرین خوی راستین که هر حزبین لچارچوه نوانده هاوکاری دانه یا پیکنری به نوانده دانه لپشتا وان را باستن با ایکو او جی به اعتماد به نفسه که زیاده به قوات قلبه که زیاده لآستا جهانی دا دنگی نوی خلقی بگهینن به جواکا جهانی سر سپس بو که سلیمی زنجیری گلکم یک چند ثانیه اگر مجال هبی ممنون فرمو کاک بعد فرمو تکای خلق دبی اویان لپیش شاو بیکن لما اوی سالانی را بردو دا اوانی بشی که زوری اوانی چونت انجمنی شارو گندکان یا شوره شارو گندکان بونت بندهای که و سر بسپای پاسداران بونو تو بون چونت چوارچه بند مافیاکانی اوانو بو دزی و تالان لکردستان بو راندخوری و بو دابشکردنی عرض و دزینی سروت و سامانکانی خلق دا خلق دبی لحلب جاردنی ام جارشا اوانی لپیش چاو بی و کامل دز و جرده دیسان نیریتا و او شنانه یا دنجیان پیب دا بو اوی که بین و دیسان سروت و سامان و جیانی اوان تالان کن زور سپس سپس بو که سلیمی زنجیری برپرسی دزگاه حلو جاردنی حزب دموکراتی کردستان یاران سپس بو زور سپس بو جناب شد که جمیلی برس هر بجین سپس بو که مدیحی احمدیش اندام رایبری حزب دموکراتی کردستان در ولاتی بریتانیا و سپس که لگل من بی که مدیح زور سپس بو ایوش هر بجین سپس بو ایو بینران و بیسرانی خوشویستیش که تام که تا لگل من بون تا کتی کتر و پرسی روژه کتر خواتن لگل ملاوه